خاتوونێکی دەست ڕەنگین میوانە لامان، ئەو شارەزایەکی زۆر باشیە لە دروستکردنی تاج و تەوقە و کۆمەڵێک ئێکسسواراتی خانمانە، بۆی کە زیاتر خۆی قسە لەسەر شێوازی دروستکردنەکان و ئەزموونی خۆی بکا، خاتوو هەڵاڵە قادر میوانی کۆتا تەوەری ئەمڕۆی پڕۆگرامی ڕۆژێکی نوێیە. خاتوو هەڵاڵە سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. بەخێر بێی خاتوو هەڵاڵە. سڵاو لە ئێوەی بەخێر خۆشەویست، بێی سڵاو لە سەرچاوان. بینەران زۆر سپاس دەکەم. سپاس. کارەکانت زۆر جوانن ماندوو نەبی. زۆر با سپاس. لە ئەزموونی تۆوە دەست پێ بکەم چەند ساڵە سەرقاڵی ئەم کارەی چۆن دەستت کرد بەم کارە؟ وەڵا من دەمێک نییە تەقریبەن بڵێم ساڵێکە ساڵ و نیوێکە ئەوە لە کاتی کۆرۆناوە بڵین. بەس کارەکانت باشە. ئەوەندە پرۆفیشناڵی پێوە دیارە هەست ناکەی هیچ ساڵێک ڕاستە. هەستەکەی سپاس دەست دەکەم ڕەنگینی بە تەواوەتی. لە کاتی کۆرۆناوە کە لە ماڵەوە بووم و ئیتر دایرە و شت نەبوو وتم با خۆم سەرگەرم کەم بە شتێکەوە. زۆر باشە بە چی دەستت پێ زۆر کرد بە سپاس. دروستکردنی تاج و تەوقە و بەڵێ بابەتانە؟ تاج. بۆچی تاجە هەڵبژارد؟ زۆر کەم خاتوونی دەستڕەنگینمان هەیە بە تایبەت تاج دروست کەن بۆچی بیرت لەوە کردەوە ئەمبینی تاج بکەی؟ زۆر سەرنجی ڕاکێشام شتێکی جوان بوو بەلامەوە شاز بوو ئینجا زۆر کەمیش هەیە دروست بکرێت وتم با چۆن دروستی خۆت کەم. فێری ئەم کارە کرد؟ پێشتر دەورەیەکت بینیوە کەسێکە بۆ لە خێزانەکەتانە ئەم کاری کردبێ وا زۆر بە پرۆفیشناڵانە و باشی کارەکەت ئەنجام داوە؟ وەڵاهی لە ئەنتەرنێت ئەمبینی یەک دوو جار بینیم خوشکێکیشم تەوقەیەکی بچووکی بۆ دروست کردبووم باشە بە هەدیەیای بۆ خۆم بێ زۆر جوان بوو بەلامەوە تۆزێ دیقەتمە و سێرم کرد لە ئەنتەرنێت و خۆشم خاتوو ڵاڵە بێت دەستێکی باڵا هەبێت لە بەهارانە بە هەندێک گوڵ هەیە گوڵی نێرگز و گوڵە بەیبوون هەندێک تاج دروست دەکرا خانمان بۆ خۆیان لەوەشا دەستێکی باڵا هەیە وانە خاتوو هەڵاڵە ئەم تاجانە هەمووی با بڵێن هەندێک پارچەی ئەیکڕی وانێ تۆقەکەی هەمووی هەمووی هەموو پارچەکە ئاکڕی بەڵام چنینەکەی و چنینەکەی نەخشاندنەکەی خۆتی بەڵێ چەندێکیان پێ دەچێت بۆ دروستکردنی تاجێک کاتت چەند پێ دەچێت؟ بۆ تاجە تاجەکان فەرقی هەیە ئێستا هەیەتی سادەیە تقریبا دوو سەعاتێک هەیە زۆر قورسە وردەکاری زۆری هەیە شماردنی ئەوێ بۆ ئەوەی بە جوانی دەربچێت تقریبا سێ سەعات سێ سەعات و نیوە چوار باشە. سەعاتێکی ئەوێت. خانمان تا چەند خواستیان لەسەر ئەم تاجانە هەیە بە تایبەت؟ وڵا خواستیان لەسەرە زیاتر بۆ بۆنەکان یان بۆ کاتی حەفلە و ئەو شتانە. زۆر باشە تۆ جگە لە تاج بابەتی تریشت دروست کردو ئەکسسواراتی خانمان حەزەکەی بۆ نمونە لە کام کارەیانە زۆرتر بۆ نمونە خۆت ببینیتەوە زیاتر گرنگی بەو کارەیانت بی سا کڵاو دروست کردووە پشتێن ئەکسسواراتی تر کامیان ئەو حەزەکەی کڵاو زۆرتر و گرنگی شتانە زیاتر لەسەر خواستی داواکاریە داواکاریم بۆ هاتوو منیش حەزم کردو هەر شتێکە بینم حەزەکەم تاقی بکەمەوە ئیتر داواکاری ئەو کڵاو شتەش کراوە منیش تاقیم کردوێتەوە پرسیارەکەی لانە بە شێوازێکی ترەکەم حەزەکەی پێت بڵێن خاتوو هەڵاڵەی تاج یان خاتوو هەڵاڵەی ئیکسسوارات زۆر جار ئیش ئەدرێتە با بڵێن پاڵ ناوێک بەڵێ خاتوو هەڵاڵەی تاج تاج زیاتر وانیە؟ زۆر باشە جا تاجەکە کارەکانت جوانترە. بەڕاستی زۆر زۆر جوانن زۆر سپاس. قەت هەبووە بۆ نمونە کەسێک تەڵەبی شتێک لە تۆ بکات جۆرە تاجێکی تایبەتت لێ بکات نەتوانی بێ دروستی کەی؟ نا دروستم یان کردووە هەموو جۆرەکانی تاج دروستم بەتاڵ کردووە بەڵێ زۆر باشە داوای هەرچیان کردووە بۆ دروستم کردووە. تەنسیقکردنی ڕەنگەکان سوود لە چیە بینی؟ وەڵا خۆم. بە تایبەت بۆ ئەم کڵاوانە پێویستی بەوەیە کە چەند ڕەنگێکی جیاواز تۆ بەڵێ تێکەڵ بکەی. ئێستا ئەو کڵاوە بە جۆرێ دروستم کردووە خۆم وا دروستم کردووە کە لەگەڵ هەموو جلێکا بگونجێ ڕەنگەکانی وا ڕێکم خستووە بەس هەیە حەزەکە ئەڵێ با زەردی زیاتر بێ هەیە بە مۆری زیاتر بێ ئاوا شێوازەکانی ئەمانەیان زیاتر وایە. بۆ جلوبەرگی کوردیە بەڵێ. وانیە؟ ئەو بەس تا تاجەکان لەگەڵ عەزیشا بەکاریە ئەمانە لەگەڵ لەگەڵ عەزیدا جلی زیاتر کوردی بەڵێ. بەکاریە بۆ بووکی تیا نییە با بڵێن با هەمووی ئەبێ بۆ بەڵێ بووک یان بۆ بووکیش جیاوازن بۆ بووک ئێستا ئەمە تایبەتە بە بووکەوە ئەوەی کە لای خۆتۆ بەڵێ. تایبەتە بە باشە بووکەوە ئەوەی خێزان. کەی بووکە جیاوازیەکەی چیە لەگەڵ دانەیەکی ترا کە ئەوانیش بۆ هەر ئەتوانن مناسەبەیە؟ بەکاربهێنرێت ئەوەش هەر ئەتوانرێ بەکاربهێنرێ بۆ بووک بەڵام ئەمە وردەکاری زۆر زۆری تایە. زۆر باشە جا جگە لەوانە زۆر کات ئێستا خانمان گرنگی بەم جۆرە تەوقانە ژیان خات و هەڵاڵە ئەمانەش زۆر بەکاریەت ئیتر بۆ بۆنەکان بێت لەگەڵ جلی کوردیا بێ لەگەڵ عەزیا بێ لەگەڵ زۆر بابەتە گرنگی بەمانە شێن باشە گوڵ یەخەشی تایە پشتێنی تایە زۆر باشە ئەمە چەندێکە پێچێت بۆی کە تەوقێکی لەم شێوازە تۆ دروستکەی تقریبا نیو سعاتێک ئاسانترە ئەوە باشە چی و چی بۆ ئەمە لە چی و چی پێکهاتووە ئەم تەوقانە چی و چی پێویستە؟ مۆروەکەیەتی موروی کریستاڵە باشە لەگەڵ تەلێکە ئینجا تەوقەکەش تەوقەکەش زۆر باشە. ئەمەیان پێویستەکە بۆ منە چۆن بەکاربێت ئەمە بە تەوقەیەکەوە ئەندرێ بە بەڵێ قژەوە بە یان دەم و سێ تەوقەیە ئەیکەین لەسەر. باشە پرسیاری زۆر ئەوم لا باش. دروست بوو ئەو تاجە باست کرد وتت بۆ بووک و بۆ ئەزی و ئەوانەشە بێ بەڵێ. وانیە لەسەر کێیە جۆری تەسریحە و قژ و بیگونجێنە لەگەڵ ئەم تاجانەیە لەسەر تۆیە یان لەسەر ئەو کەسەیە کە ئارایشتەکە ئەکا؟ فەرق ناکا بەس سەلیقەیە ئیتر. خۆی ئەو ئاری ئەوە کەسە زیاتر خۆی پەیوەندی ئەوە پەیوەندی بەوە هەیە کە ئارایشتەکە بۆ منە بەڵێ. کەسەکە بە خواستی خۆی تاجێک بەڵێ. هەڵەبژێرێت وەنیە؟ ئەخ بۆیە پرسیارم کرد وتم نەکا لای خاتوو هەڵاڵە بێ پێشنیاری بۆ بکا بڵێ لەگەڵ ئەم جۆرە تەسریحانە ئەم جۆرە تاجە ئەگەر بەکاری. تەسریحەکەشی پیشان با ئەتوانێ ئەگەر خاتوو خۆی هەڵاڵە پێی بڵێ. مەسەلەن خۆی شتێکی تایبەتی نەوێت من ئەتوانم بۆی ڕێک بخەم. باشە بەڵێ. لانا هەندێک شتی وەڵا تازە با ڕاستین خاتوو هەڵاڵە تۆش زۆر ئەتوانی باشە. هەستیت بۆی جا شتێکی هەندێک لە تر کە کارەکانم زۆر سەرنجی منی ڕاکێشا بەڕاستی دروستکردنی ئەم جۆرە پشتێنانەیە ڕەنگە ئێمەی خانمان بۆ جلی کوردی پشتێنی لیرە و کۆمەڵێک بابەتی تر هەیە کە بەکاری بێنین ئەم جۆرەی پشتێن زۆر جیاوازە زۆر ئەو زۆر کڵا ئەمە تایبەتە کڵاوە لەگەڵ ئەو پشتێنەیە سێتە ئەها چونکە ئەمە بەیەکەوەیە ڕەنگی مۆری زۆری تیا بەکار هاتووە زۆر زۆر جوانن لەگەڵ ئەوەش بەردەکەی مۆرە باشە وەڵا ئەوە لانە قسە ئەرێ بۆ زۆر حەزەکەی بزانین لە ئەخە لە قژ لەسەر قژ دەرەکەی وانە خاتوو بەڵێ. هەڵاڵە ئێمە بەکاری ئا، لەسەر قژە زیاتر خۆشی حەزەکا بێگومان ئا، ئێ هادی پشتێنەکەش هەر ببەستە نا لەگەڵ با پشتێنەکە هەر ئاوا نابەستێ بیخەرە لەگەڵ ئەوەیە سەر کەمەرە باشە بزانین چۆن چەندە دەرەچێ گرنگە ئەی بیبەستە خۆ ئاساییە با دیار بێت خۆ بەس چی ئیتر ئەوە باشە لەسەر ئاخە جلوبەرگی لەگەڵ کوردیە جلی من لەگەڵ نامەوێت تایبەتە بە جلەکان جلی ئەوە لەگەڵ کوردیەوە جلی کوردیە بەکارە ئەی ئەوەی هێنرێ تریش هەر پارچەیە و نییە ئەوە شەر جیایە ئا، باشە ئەمانە شەر پشتێنە ئەوە ئەوە شەر ئەو پشتێنە ڕەشیان چیە خاتوو هەڵاڵە ئەوە سەرشانە ئەوە لەسەر شان بەڵێ دانرێ لەگەڵ جلی کوردیە حەتمان بێگومان وانە نا لەگەڵ قاتایە لەگەڵ قاتا بەڵێ بەڵێ فەرموو ئاری گیان کڵاوەکەشم ئەو بۆ کردە دانا سەرم بە هەر کە لەسەر بوایە تاکەکە. خۆی وا جوانترە بەڕاستی ئەم بابەتانە هەمویان لەگەڵ جلوبەرگی کوردەواریە تۆ بەڵێ بیان پۆشی جوانێکی بەڵێ تایبەت هەیە بێگومان بە وایە. کارەکان دەست و چاوە خۆش بێ زۆر سپاس دەکەم. چ شتێکی تر هەیە کە بۆ نە خانمان زۆر حەزی لێ بکەن تەڵەبی زۆر لەسەر بێ ئەمەش زۆر ناسکە. لەنە من دوو پشتێنیش ئەبینم خاتوو. باشە ئەمانە ئەو موروانەی کە تۆ بۆ نە بەکاریانە هێنی لەم کارانەیە خاتوو هەڵاڵە سەرجەمیان بە ئاسانی لە کوردستانا بەردەستیان هیچ بەڵێ. موروەک هەیە تایبەت لە وڵاتێکی ترەوە نا بهێنی؟ هەیە هەمووی هەیە لێرە. باشە هەمووی ئەی لێرە. ئەمە چەندێکە پێچوو چونکە ئەمە ژووردەکاری زۆرە وە نییە؟ تقریبا سەعاتێک. زۆر سەعاتێک. باشە. بەڵێ ئەوە خاتوو هەڵاڵە ژووردەکاری هەیە بە چی لەگەڵ ئەی ڕێکخستنی چەسپێ؟ ڕەنگەکان. ڕاستە. بە چ ئەوە مادەیەک دووراوە. بەکارێنی؟ ئەوە دووراوە. دووراوە. بەڵێ. لەشت ساغ بێ بابەتەکانت زۆر زۆر جوانن تۆ لە کوێوە ئەم بابەتانە ئەگەر بیتەوە ئێرە بۆ سی سپاس دەکەم وەکو دوایین شتێک ئەم بابەتانەی خۆت کردووە بە پیشەیەک بۆ فرۆشتنیان page ێک شتێک بابەتێک وەڵاهی هەیە کە من زۆر زۆر کەم سەرەتا ناڵێم بۆ سەرگەرمی خۆم ئەوە دەستم پێکرد بەڵام مامۆستا بەیانم بینی باشە لە سەندیکاوە زۆر سپاسی ئەەکەم زۆر هاندەرم بوو سپاس دەستیان خۆش بێ ئیتر یەک دوو جار زۆریش نا من زۆر چونکە داوام شتم هەیە زۆر ناتوانم بەشداری بکەم لە واتە زۆر باش. پێشانگا بۆ شتێک دوو جار فرۆشتن بەشداریم کردو لە پێشانگاکانە لەگەڵیانە ئەیفرۆشیتەوە شوێنێکی بەڵێ تایبەت هەیە بۆ بەڵێ فرۆشتن نا page بەس نییە؟ لەگەڵ ئەوانە ڕۆشتم یەک دوو جار page لەگەڵ هەیە پێشانگا بۆ ئەوەی ئەگەر بەڵێ ئێستا page ێکم بینەرە هەیە بە ناوی چیەوە page ەکە؟ page ێکم هەیە بە ناوی ڤلۆ کریستاڵەوە. ڤلۆ کریستاڵ زۆر باشە دەستەکانت هیوادارین خۆش ئەمە بێ بێتە خاتوو پیشەیەک و هەڵاڵە. براندێکی تایبەتی. ئومێد زۆر دەکەین سپاس. لە داهاتوویەکی نزیکا کارەکەت گەورەتر بکەی فراوانی بکەی وەکو ئاری وتی بیکەی بە ئینشەڵا براندێکی تایبەتی زۆر خۆت.